برنجی کوردیان چاندو و سرقالی بژارکردنی مەرزەکەیانن. هەموو ساڵێک لە وەرزی هاویندا و بە دیاریکراوی لە مانگی تەمووزدا لە هەرێمی کوردستان دەست بە ئامادەکاری دەکرێت بۆ چاندنی برنج. برنجی کوردی لە ساتەوەختی چاندنیەوە تاکاتی بەرهەمهێنانی نزیکەی پێنج مانگی دەوێت، بەڵام پێنج مانگی پڕ لە ماندوو بوون. ساڵانە هەموو ساڵێک خەریکی ئەم مەرزە و بە کوردەی خۆمان برنجی کوردی. بەڕاستی ئەرکو مەینەتێکی زۆر زۆری هەیە لە مانگی حەوتەوە دەست پێکەی تاک و مانگی یانزە. ئەم برنجە بەناو وانی و لەگەڵەوە برنجەکانترەوە برنجەکانتر بەناو برنجانی سەد نەوە برنجی هەیە بەس کیسەکەی جیاوازە. بەڵام ئەم برنجی کوردی خۆمانە تاموشێ ژەتری هەیە. میسە بۆ چەند پیاوێک نیێرم بۆ سلێمانی، بۆ قڵاتزێ، بۆ چەمچەماڵ، بۆ هەولێر. چاندنی برنج کە لە کوردەواریدا پێی دەوترێت مەرەزە، هەر لە کۆنەوە لە هەرێمی کوردستاندا وەکو جۆرێکی کشتوکاڵ ئەنجام دراوە. لە کۆندا مەرەزە قورستر بووە و ماندووبوونی زیاتری پێویست بووە، بەڵام پێشکەوتنەکانی ژیان وایان کردووە کار ئاسانی لەم جۆرەی کشتوکاڵیشدا بکرێت. خۆدا نەزانن مەرەزەی قەدیم بە بێڵ و بە ئەسپەرا کریا، ئێستادا کار ئاسانی بۆ تۆ بەگرێدە دەکرێ. ئێستادا کە بۆدا کار ئاسانی بەگرێدە دەکرێت، یعنی بۆ چەند ڕۆژێ ئەم هەموو ئەمە چوو جوان لامەکانیان درێتەوە و دوایەوە بەس بە بێڵ لامەکانی خاصەکەی دوای ئەن ئاوە نەبانی تەخیبن لە 15-16 مەرەزەی گەرمیان لە خێری خۆدا زانێت مەرەزەی خێری و گەرمیان بەراوبانگە لە 15-16 دەست پێکاتر ئەوە ڕفەقان ئەورنەوە تۆم یەکەن و جوان جوانێ ڕفەقان ئاوەندن لەسەری و پاراویەکەن و تۆ میلیەوەکەن. بازاڕەکانی هەرێم جۆرەها برنجی هاوردەکراوی تێدایە، بەڵام برنجی کوردی گەرچی نرخەکەی گرانترە کڕیاری خۆی هەیە. بەو پێی وەکو جۆرێک برنجی جیاواز و تامدار و سروشتی لێی دەڕوانرێت. برنجی کوردی شتێکی تەبیعیە مەرزەکەی یەکەنی خۆمانەکەین. شیرەکەیشی باشە، شیرەکەی نیشاسەکەی باشە. فەرقی ئەمە چیە؟ ئەمە کیلۆی بە 4000 ئێمە فرۆشین، ئەمە کیلۆی بە 4000 فرۆشین. ئەم برنجە هەشمانە ئاکرێ کیلۆی بە 3000. فەرقی برنجەکان ئەوەیە ئەو کەسانە ئیخۆن و زۆری بابێن وڵا فەقیری سەری خوا زۆری خوا هەر ئەوە نێ بڵێن خوا پێداوەکان ئیخۆن فەقیرەکان ژێخۆن لەبەر باشیە زۆری تەرکی ئەو برنجەکانی کردوە. چاندنی برنج و مەرەزە لە پاڵ ماندووبوونە زۆرەکەیدا، بەڵام بۆ جوتیارەکان کە تێکەڵیان دەکات لەگەڵ سروشت و خۆراکی تایبەتدا چێژی تایبەتی خۆی هەیە. لە چاندنی برنجدا کاری هەرەوەزی بەدی دەکرێت کە هەرەوەزی لە کۆندا لە نێو کوردەواریدا باو بووە. هە لە کۆن و ئەم کردارانە هەیە لە ناو کوردەواریاکەوە، مەسەرەن تەڕەسواقی بانخانیە بە هەرەوەزی ئەکرێ، بژاری مەرەزی بە هەرەوەزی ئەکرێ، شووتی چنینە بە مەرەزە ئەکرێ، دراوکردن هەر بە هەرەوەزی ئەکرێ. بەڕاستی ئەمە عادەتێکی جوانی کوردەواریە، هیوادار هەر بمێنێتەوە. لەبەرەوە ئەم هاڕۆحی هاوکاریە زۆر شتێکی خۆش و دڵخۆشکەرە. لە هەرێمی کوردستان ڕووبەرێکی فراوان زەوی بەراو بوونی هەیە لە بەشێک لە ناوچەکان مەرەزە و چاندنی برنج باوە. بۆیە ڕووبەرێکی فراوان لەو زەویانە دەکرێن بە برنجی کوردی. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، گەرمیان.